فێر خوازانی عزیز دووبارە سڵاو خۆشحاڵین لەوانەیەکی دیکەی بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی بەهۆی ئازیز دەگەینەوە بەشی دووهەم وانەی سێهەم نزیککردنەوەی ژمارە دەییەکان لە وانەی ڕابردوودا باسی ژمارە دەییەکانمان کرد وتمان ژمارە دەییەکان ئەو ژمارانن کە فاریزە لە خۆ دەگرن واتە لە دوو بەش پێکاتون بەشێکی دەکەوێتە لای چەپی فاریزەکە و پێی دەڵێین بەشی سروشتی یان ژمارە تەواوەکە کە دەکرێت لە یەکان و دەیان و سەدان هەزاران و دە هەزاران یان هەر ژمارەیەکی دیکەی سروشتیمان هەبێت و بەشی لای ڕاست کە دەکەوێتە دوای فاریزە پێی دەڵێین بەشە دەییەکان کە لە بەشە دەییەکاندا ئێمە چوار جۆر چوار خانەمان وەرگرت بەش لە دە کە یەک خانەوی دوای فاریزەوە هەیە بەش لە سەد کە دوو خانەی لە دوای فاریزەوە هەیە بەش لە هزار سێ خانە و بەش لە ده هزار چوار خانە لە موانەیەدا باز لە نزیکردنەوەی ژمارە دەییەکان دەکەین بۆ نزیکردنەوەی ژمارە دەییەکان هەمان ڕێساکانی نزیکردنەوەی ژمارە سروشتیەکان بەکاربهێنە بۆ نزیکردنەوەی ژمارە دەییەکانیش واتە کاتێک کە باز لە نزیکردنەوە دەکەین هەمان ئەو ڕێسایانەی کە ژمارە سروشتیەکان وەری دەگرن بەسەر ژمارە دەییەکانیشدا جێبەجێ دەکرێت بۆ نمونە بۆ نزیکردنەوە سەیری ئەو خانەیە دەکەین کە ژمارەکەی بۆ نزیک دەکرێتەوە واتە هەنگاوی یەکەم دەبێت خانەکە دیاری بکەین کە ژمارەکەی بۆ نزیک دەکەینەوە ئاگادار بە لە ژمارە دەییەکاندا ئێمە بەش لە دەیانمان هەیە دەیەکەکانمان هەیە بەش لە سەدانمان هەیە بەش لە هەزاران و بەش لە ده هەزاران دەکرێتەوە ئەوەی تا ئێستا لە موانەیە بۆ ئێمە داخڵ بێم چوار خانەیە بەش لە تاوەکو بەش لە ده هەزاران بۆ نمونە ئەگەر سەیری خشتەی ژمارەکان بکەین پێشتر وتمانە ئەو بەشەی کە دەکەوێتە بەردەمی فاریزە واتە دەکەوێتە لای چەپی فاریزەکە پێی دەڵێین بەشی سروشتی بۆ نمونە پەنجا و یەک ئەو بەشەی کە دەکەوێتە لای ڕاستی فاریزەواتە دوای فاریزەکە پێی دەڵێن ژمارە دەییەکە دوو بەهای بەش لە دەیانە پێنج بەهای بەش لە سەدە و سفر بەهای بەش لە هەزارە و سێ بەهای بەش لە ده هەزارە ئەگەر ژمارەکەش بخوێنینەوە دەبێتە پەنجاو یەک و ئاماژێ بە بەشە دەییەکە و کاتێکە واوەکە دادەنرێت نیشانەی خوێندنەوەی فاریزەیە پەنجاو یەک و دوو هەزار و پێنجسەد و سێ بەش لە ده هەزار چونکە چوار خانەمان هەیە لە دوای فاریزەوە بۆ نمونە پەپوولەی شینی خاڵدار بە بچووکترین جۆری پەپوولە دادەنرێت درێژی هەر یەکێکیان درێژی یەک پەپوولە یەک و لە هەزارە پێنجسەد و شەست و سێ سانتی مەتر درێژەکەیەتی درێژیان پەپولەیە بۆ نزیکترین بەش لە سەد نزیک بکەوە پەپولەی شینی خاڵدار کە بچووکترین جۆری پەپولەیە درێژی پەپولەیەک یەک و لە هەزارە پێنجسەد و شەست و سێە ئەم درێژیە یەک و لە هەزارە پێنجسەد و شەست و سێە بۆ نزیکترین بەش لە سەد نزیک بکەوە ئێمە دەبزانین کە بەش لە سەد دووهەم خانەی دوای فاریزە دەکرێتەوە دووەم خانەی دوای فاریزە دەکرێتەوە لە ژمارە دەییەکەدا واتە سەیری ژمارەکە دەکەم کە بریتیە لە یەک و لە هەزارە پێنجسەد و شەست و سێ خانەی دووهەمی دوای فاریزە ئەو خانەیە کە دەمانەوێت بۆ نزیک بکەینەوە دەڵێن خانەکە دیاری بکە کە دەتەوێت بۆ نزیک بکەیەوە بەش لە سەد کە واتە خانەکە دیاری دەکەین دووەم خانەی دوای فاریزە و بۆی نزیک دەکەینەوە سەیری دوای خۆی دەکەین بە پێی ڕێسای ژمارە سروشتیەکان وتمان ئەگەر سەیری دوای ژمارەکە دەکەم لای ڕاستی ژمارەکە دەکەم ئەگەر پێنج یان گەورەتر بوو ئەوا ژمارەیەک بۆ ژمارەیەکی پێدەدا و بۆ خۆی دەبێتە سفر ئێستا سەیری دەکەین ژمارەکە لە پێنج بچووکترە سێیە کەواتە هیچی بۆ زیاد ناکرێت و ژمارەکە دەبێت بە سفر دەتوانین سفرەکەش ننووسینەوە دەبێتە بە یەک و لە سەدا پەنجا و شەش سانتی مەتر نمونەیەکی دیکە هەر یەک لەمانە بۆ بەهای ڕەنووسی هێڵبژێر داهاتوو نزیک بکەوە نمونەی یەکەمیان سفر و لە هەزارە حەوسەد و هەشتا و دوو هێڵبژێر ژمارە حەوت دراوە واتە ئەو خانەی کە بۆی نزیک دەکەمەوە حەوتە
حود بهای بشل دیانه چونکه یکم خانه دوای فاریزه سیری جماری لای راستی حوده کم هشتا هشت لپینز گورتره بله هشت لپینز گورتره کواتا جماره با حود زیاد دکم و جماره کانی دواتر دکم بسفر دبه بسفر و لدیا هشت لجماره دیده اگر لجماره دیده اگر جماره که صفر جماره دوانه هد دتوانین جماره کان ننوسین و استا دکره او جماره آج بخوین رته و صفر و لهزاره هشتصد بلام صفرکانی دوه و جماره هن لدوه دید بگو من نخیر بوی دتوانین صفرکان بسرین و ببه بسفر و لده هشت نمونه ایکی دیکه صفر و لهزاره دوصد و پنجاو شش امجاره هن هل لجر جماره پینز دراوه که دوام جماره دوای فاریزه و دبید ببشت لا صد سری جماره که دوای خوی دکین جماره دوای خوی ششه شش لپینز گوره تره که واتا جماره که پیده داو دبید بسفر و لصد بستو شش یک دانه دخارت سر پینزو پینز دبید بششو بخوی دبید تا سفر نمونه دواتر ام نمونه برگ زیاد آستره چونکه بشی سلوشی هیا و جماره که بشلا ده هزاره دو جماره تواهو یعن دو لده هزاره هشت هزار و سیصد و بیست و چوار هیلا جر جماره دو دراوه جماره دو به هایکه بشلا هزاره چونکه سه هم خانه دوای فاریزه سری دوای خوی دکم لپینز بچوکتره جماره چوار لپینز بچوکتره بوی هیچ جماره که با زیاد ناکاتو ده بیتا دو ل هزاره هشتصد و سی و دو نمونه ایکی دیکه جماره چوارو ل ده هزاره پینس هزار و شصد و سی و حود بو خانه دیاری کراو نزیک کرو ام جاره هم دعوه دیده کاد که بو خانه ایکی دیاری کراو نزیک که نوا ای بو بشکان لصد نزیب کوا بی بو بشکان لهزار سی بو یکانو دی ببورن دی تیالیا بو هر یک لمانه بش لصد بش لهزارو بش لیکن بش لصد دو هم خانه دوی فریزه پین شش کواتا ششه سی ریجمار شش دکم دوی خوی سیه سی پینز بچوکتره کواتا هی جماره که بو زیاد نبیتو دبیتا چوارو لصد پنجاو شش بی بشکان لهزار بشکان لهزار سیم خانه دوی فریزه دبیت کم جماره سی جماره سی سیری دوی خوی دکم حوتا لپینز گورتره لپینز گورتره که آتا جماره که بزیاد دکینو دبیت چوارو لهزار پینصد و شستو چوار بو لخالی سی دلی بو یکان کرده و یکان بریتیل چوار یکان بریتیل چوار سیری دوای خویده کم کرده بیتا پینج دوای فریزه پینج اتمن اگر پینج یان زیادتر بو یکی بو زیاد دکین دوای فریزه پینجه که واته یک داداد با چواره که دبید با پینج دبید با پینج جماره که نیدی که شمو یان دبین بسفر و اتمن جماره دوای فریزه اگر لسفر بو جماره به دو دانه هد دتوانی صفرکان ننوسینه با او مرجعی جماره به دو دانه نید لم نمونه دا او خانه جماره دی یکی بون ذکر آواتوا دیاری بکن جماره کان من ذکر دوتوا تنها جماره خانه که دیاری دکن به های خانه که دیاری دکن که جماره که بون ذکر آواتوا یکم یان اگر سیر کن جماره یکم دیتی لصفر و لده هزاره حوت هزار و سیصد و پنجاو حوت نزیک راوتو و بسفرو لهزار حوصد و سی و شش سیری و جماره دکم انجامی نزیک رنو کدکم چن خانه سی کواتو لو جماره یکمی انده سیری خانه سی ام دکم بش لده بش لسد بش لهزار دیکی لچن پینج کواتو بو کن نزیک راوتو بو بش لهزار بو بش لهزار نمونه ای دو بیان شست و پینجو لصد و سی و حود
نزیک راوته و بوه با 65 جوله دیا چوار سری انزامی نزیک کردن و کدکم چندم خانه یا چند خانه هی لدوی فریزه یک کواتا لجماره که سری برده سری جماره یکم جماره دوی فریزه دکم بیتیلا چی؟ سه درست سه بجل دیانه و بوه نزیک راوته و یکی پید راوه بوه بجل بوه با 65 جوله دیا چوار کواتا و جماره بوه نزیک راوته و او خانه ای که بوی نزیک راوات و بریتیل چی؟ بریتیل بجلا دین بجلا دین نمونه ایکی دیکه اگر سیری او جماره بکین صفر و لهزار حوصو شستو سی بو با صفر و لصد حفتاو شش سیری انزامی نزیک کرنو کدکم چند خانم هیل دوی فاریزه و دو بجلا تا بجلا ست کواتا بو چی نزیک راوات و بو بجلا ست نزیک راوتو اگر سیری کن صفرو لهزار حوصو شستو سی سیری ششکه دکم بردمی خوی چنده سی هیچ ماره ای که پیدا دو انجام نزیک راو کرنو که دبیت صفرو لصد حفتاو شش با چیم نزیک کردو با باش لصد نزیکم کردو پخته باز اگر در با همیشه ماره کم بخانه دیاری کراو نزیک کوا واتا ناکره داوه کرا به بش با بش لصد نزیب که و تو با بش لهزار نزیب که توا اگه داری او شماره دبین که نزیکی دکی نوا لرسای نزیب کرنوا دا همیشه سیری رانوسی لای راستی شماره داوه کرا وکه دکین اگر رانوسی لای راست پینجیان گوره تر بو او یک با شماره که زیاد دکریتو رانوسکانی دیکی لای راست دبن بسفر اگر چواریان کم تر بو واتا یکو دو سیو چوار بو اواش ماری بو زیاد نکریتو رنو سکانی لای راست دبن با سفر سپاس بو گیو گرتن کاتک خوش